بە چاپم نەگەیانون ئامادە بە چاپن. دوێنێ قسەیەکمان لێ کرد. دوێنێ قسەیەکمان من لێ حەزم کرد کردووە. باسی کەسایەتیەکی نیشتیمان پەروەرێ بۆ بکەم ئەم پۆستەرانەی لە پشتەوەی بینی پۆستەری شاعیران و نووسەران و ناوداران و ئەوتا شاعیرەکانی ڕۆژهەڵاتی خۆشتانی زۆر تیایە و بەڵێ. و هەمووی ئەم کەسایەتیەکی نیشتیمانیە کە سەرۆکی دامەزراوەی کەریمی ئەلەکەیە بە ناوی دکتۆر تەها ڕەسوڵ ئەتوانم بڵێم بەقەدەر دە وەزارەتی ڕۆشنبیری لەسەر ئەرکی خۆی بەس کتێب و نامیلکەی شیعری بۆ شاعیرەکان لەسەر ئەرکی خۆی چاپ کردووە، چەندین کتێب، چەندین کۆڕ، چەند جار یارمەتی ئەم دەزگای میدیایی یاوە، چەندین دەزگای میدیای تر بۆ یادەکان، بۆ بۆنەکان، بۆ نەورۆز، بۆ یادی سلێمانی، بۆ هەرچی بۆنەکانە، بۆ کاری خێرخوازی. ئەم دکتۆر تەها ڕەسوڵە ئێمە ناومانەوە دکتۆری ئاوەدانی، بۆچی؟ ئاوەدانی ئەدەب و شیعر و ئەدەبیات. ئەدەبیات و شیعر. یانی ئەگەر بڵێم لە هەزاران کتێب تێپەڕیوە کە چاپی کردووە، بە بە نیسبەتی ئەم پۆستەرانەوە کە لێرەی بینیوە دیاری ئەوە ئەمە ناوی پرۆژەی یەک ملیۆن پۆستەرە یەک ملیۆن پۆستەری چاپ کردو لەسەر ئەرکی خۆی ئەمە دابەشەکە بەسەر قوتابخانەکانە بەسەر باخچەی ساوایانی مناڵانە ئەڵە بۆیە هەر لە مناڵیەوە کە ئاوا سەی پۆستەرەکە کا بزانێ ئەمە پیرەمێردی شاعیرە ئەمە خالید سەرکار ئەمە ناسڕی ڕەزازیە ئەوەیان کەریم کابان ئەمە فڵان شاعیرەوە ئەو فەتانەی وەلی دیاڵە بێ مناڵ کە گۆش بوو هەر لە سەرەتایی و بزانێ کێ هەبووە ئەوە هێدی شاعیرێکە خۆ دەزانی ئەم پیاوە نیشتیمان پەروەرە دڵنیابە زۆر سوودی هەبوو بۆ شعر و بۆ ئەدەبیات و من سوپاس یەکەم لای خۆمەوە. منیش هەر لێرەوە زۆر زۆر سوپاس یەکەم بەش بە حاڵی خۆم لێرەوە مەمنونیم تەشەکوری لێ یەکەم ئەو هەساوە بەو زەحمەتە زۆرە مەعنای ئەوەیە ئەو ئینسانە گەورەیی خۆی بەجێ هانیوە. ئەرکێکی نیشتیمانی بەرامبەری نەتەوەکەی، پیاوێکی ئەوەندە دڵسۆزە ئەڵێ لەم بارودۆخەیە کە کوردستان زۆر لە قەیرانێکی گەورەیە نابێ ئەدەب و هونەرەکەی بوەستێت. زۆر ڕاستە. یانی ئەو سەرمایەدارێکی نیشتیمانیە سەرمایەکەی ئەخاتە خزمەتی ئەدەب و هونەرەوە باوەڕەکەی دەی. سەدان پەیکەری دروست کردوە سەدان پەیکەر بۆ هونەرمەندان و بۆ شاعیران و بۆ ناوداران. یەکێکی وەکو مامۆستا قانع کە وەختێک فەوتی کرد ئیسە قەبرەکەی لە لەنگەدێیە کە مرد سێ 50 فلسی لە گیرفانیا بوو ئیسە دیوانە ئەسڵیەکەی ئەو هەر دەست ناکەوێت بە هیچ قیمەتێکیش. مەعنای ئەونە بەنرخە جا لێرە سەروەت و سەرمایەی ئەم دەورانی ئائیسە و دەورانی زوویش لە پارە تەواو نابێ لە بەرهەمی بەرهەمێکا تەواو بێ کە لە ئاخریا بمێنێتەوە. ئەوەی کە ئەمێنێتەوە ناوە ناوی ناوە ناوەکە ئەمێنێ بەڵێ شعرەکەی لەو بابە ئەوەی کە ئەمێنێ تەنها ناوە. بەڵێ. بۆ نموونە ئەوی کە ماوەتەوە سەیری ئەو هونەرمەندانە هەرگیز ناویان نابێت. بەڵێ. ئەو شاعیرە گەورانە، ئەو کەسە ناودارانە. خاڵە عوسمان جان من هێدی هێدی من بە پارچە مۆسیقا.